ئیشی لە ئیشێ من باشترە بەخوای دەرۆزەکەر. جارێ دێتێ سەد هەزامیش کەیە 150 هەزار. لەبەرئەوان ئەوانیش تێ بزر بووە. زۆریان بە کرێ گیراینە. ڕەنگە لە ئەساسەوە هەر فەقیریش نەبن. وەلا دیاردەکی زۆر ناشرینە هەموو ڕۆژێ ناو بازاڕ پڕ بووە ئەلعانەکە خۆی لێ پێچنەوەیان دەگە بکرێتن ئەوە بە ناوی سوالکەری هەمووش دەورەمەندن ئەوە نینە فەقیر بن هەموو وەزعیان باشە جارێ دێتێ سەد هەزامیش کەیە 150 هەزار هەیە منداری بەکرێ دەگری لۆیە خەرک زژ پێ بستێ زیاتری پارە بداتێ. وەڵا پێم بڕیارەکی باشە ئەگەر جێ بە جێ بکرێت خۆی ئەوەی دیاردەکی ناشرینە بەڕاستی چونکە زۆر جاریش هەیە لەبەرئەوان خەڵکەکی زۆر فەقیر هەیە دەست کورت هەیە لەبەرئەوان ئەوانیش تێ بزر بووە لەگەڵ ڕێزم نەبوو ئەو ئەوانەی کە وەکو سوری و عەرەب و ئەوانە هەندەک هاتینە لەبەر ئەوانەی خۆشمان تێ بزر بووە گەنا وەڵا هەیە فەقیرە شەرمێ دەکەم بچی لە دەرکەی خەڵکی بدەیان لێ بێ لە تو ئەو کە برێ ئەرێ دینارەکم بدێ ئەرێ وەڵا دەست خۆشیان لێ دەکەم ئەگەر بێت و جێ بەجێ بکرێ ئەرێ وەڵا بریارەکی باشە. وەڵاهی بێتامیان کردیە ئەرێ وەڵا وەڵاهی لە ناو ترافلایتەکان خاستە ناو ترافلایتی ژن هەدێ دەرۆزەی دەکاتن ئاوی دەفرۆشی هە دەرۆزەی دەک مەقسەد ئاوی ئاوی دەفرۆشتن بە واستای ئاوەکەی دەرۆزەی دەکاتن یان کلێکسی دەفرۆشتن. وەڵا هەژار نینە کابرا ئەگەر دوو ساران دەرۆزەی بکاتن دەبی بیتە ملیۆنێر وەیە یان نا ئیشی لە ئیشێ من باشترە بەخوای دەرۆزەکەر ئەم ڕۆژێ ئەگەر 30 هەزاریش بکەم بە بەنزینەوە وەڵا ئەو شێستی ئیشەکاتن قەناعەت دەبی. دەست خۆش لە کاک ئومێدی دەکەم شتەکی زۆر چاکی کردیە ئەو سوارکەرانە وەڵای حەیە جادەیان بردیە حەیە نەفەریان برد دێن ئاوی دەفرۆشنەوە سواری دەکەن ئەو شتەکی زۆر ناڕەوایە شتەکی خراپە بەس دەست خۆشیان لێ دەکەم ئەو ئیشە نەمینێ زۆریان بە کرێ گیراینە زۆریان بە کرێ گیراینە دەرۆزەی دەکەن نەفەرێ گرتیتی بە کرێ بە کرێیان دەدەن و پارەیان پێ خڕەکەنەوە بەس فەقیر فەقیرە و ئیشەی ناکا فەقیر نانی ڵای نەبێ و ئیشەی ناکا دەرۆزەی ناکا. جێی دەستخۆشیە ئەگەر کاک ئومێد خۆشناو ئەو شتەی باس کردبیتن. ئەو کەسانەی کە ئەو دیاریدەیەی فێر بوونە ڕەنگە لە ئەساسەوە هەر فەقیریش نەبن بەڵام خووەکە پێیان گرتیە پارەکی باشیان دێتە دەستی و ڕەنگە کەسی هەژار هەبیتن بەڵام کەسی هەژار ئەوەندە حرسی گەورەیە ڕەنگە ئەگە زۆر زۆر یانی تەئسیری لێ نەکردبین ڕەنگە نەتوانی بێتە سەر شەقامەکان یاخود نێو بازاڕ یان شوێنە گشتیەکان.